وەڵایی مامۆستا شتێک هەیە ئەمەوێ بۆم ڕوون کەیەوە بە تەواوی هەتا منیش نەجاتم بێ لەو شتە. مامۆستا من لە شەریکەیەکی ئەهلی ئیش دەکەم لەوێ برادەرێکی مەسیحیمان لەگەڵە یانی 7 ساڵە لەوێم ئەو کوڕەشە لە بدایەتی کە لەوێ دەستم پێ ئیش کرد ئەو کوڕەش لەگەڵمانە ئیتر لە ڕووی جەنابت و بڵێ بینەران دەبێ کوڕێکی زۆر ڕێک و پێکە یانی تێگەی لە جەژنی ڕەمەزان و جەژنی قوربان ئەو جەژنە پیرۆزەم لێکات یانی بۆ خانەوادەکەم یانی بە نامەیەک بێ یان بە تەلەفۆن بێ لێمە کات یانی ڕەمەزانان مەسەلەن شەرتی ئیشەکانشمان پێکەوەیە زۆر جارێ تو بە ڕۆژی ئیش مەکە من لە جێتی ئیشەکەم بەی من بە ڕۆژی نابم باش نییە ئیتر ئەوش خۆتەزانی مەسیحی چەند جەژنێکی هەیە هەر ئەم جەژنەی ئەوان سەری ساڵ وەڵا جەژنەکە تۆ شتانە وتی کاکە بۆ تو جەژنە پیرۆزە لە من ناکەی من بەبێ فەرق جەژنە پیرۆزە لە تووەکەم وتم کاکە لە دینەکەی ئێمە ناتوانین مەسەلەن جەژنە پیرۆزە لە غەیری موسڵمان بکەین وتی نا ئێوە ئێ مەسەلە وەکو ئیسلام عنصرین یعنی شتێکی مرۆڤانەیە ئێمە لێرەین یەک مەسەلەن یەک عایلین یەک شتێکی دەبی بیکەیت ئەو شتانە وتم ناتوانم ئیتر ئەها چۆن بڵێ ئیحراجمی کرد ئەگەر بێت و مەسەلەن من ساڵێ تر جەژنی پیرۆزی لێ بکەم گوناحبارە بم هەر وەکو بروسکەیەک ئەها بروسکەیەک شتێک. نا وەکو جەژنە پیرۆزە جەژنە پیرۆزە لە غەیرە موسوڵمان ناکرێ بە هیچ شێوازێک باشە بەڵێ. بەڵام شتێک هەیە شتێک هەیە یانی زیاتر خەریکە ئەبێتە موستەلەحێکی عەشائیری یان ئەبێتە موستەلەحێکی وەکو چۆن بەکارێهێنێ کل عام و انتم بخیر بألف خیر کل عام بەڵێ بەڵێ. بۆ نمونە شتێکی ئاوا هەیە باشە هەموو ساڵێکە بەڵێ. بە خۆشی بێت باشە هەموو ساڵێکە بە خۆشی بێت بەڵام علی ڕاستە. العموم علی العموم بە هیچ شێوازێک تۆ نابێت جەژنە پیرۆزە لە غەیری موسوڵمان بکەیت بە غەیری موسوڵمان بکەیت ئەمما تۆ وەکو ئینسان تۆ وەکو ئینسان وەکو موسوڵمانێک مامەڵە لەگەڵ ئەو کەسە ئەکەیت یانی خۆت کە موسوڵمانیت وەکو مرۆڤێک مامەڵە لەگەڵ ئەو ئەکەیت هەوڵدە بە ئەخلاقی جوانت بە هەڵسوکەوتی جوانت دەعوەی بکە وە بەڕاستی من وا نازانم ئەوان دڵیان لە بەرد بێت باشە یانی ئەوانش حەز ئەکەن خۆیان بدۆزنەوە ئەگەر ئێوە بەڕاستی دیندارێکی ڕاستەقینە بن بە مانای کەلیمە بۆ خوا سوڵحاو بن ئەتوانن کاریگەریکی زۆر باش بخەنە سەری و ئەتوانی تێیگەیەنی.